سوپاسی خوداکەم جوانی تۆی بە من بەخشی سەرسامم بە جوانیەکەت ئەڵێی گوڵی دەست نەخشی دێیت و دەڕۆی بەلاما ئەڵێی ماشێنی ڕەخشی جوانی ئەڵێی ئەڵماسی ئەڵێی زێڕی بێبەشی ئەڵێی کۆترە باریکەی هێندە جوان چاوگەشی هەزار گەنج شەیدا کرد لە تاوت بوون بە وەحشی دڵخۆشم کە هی منی گەر تۆش بە من دڵخۆشی نازانم چۆن وەسفت کەم لە ژیانی من هاوبەشی ڕەسمت بکرێ بە پەیکەر ڕەسمت بکرێ بە پەیکەر بۆ خۆم دەبمە نەقاشی گەر شاعیر بمە ڕیزەکەم شعر بۆ وەکو کاشی گەر شاعیر بمە ڕیزەکەم شعر بۆ وەکو کاشی ڕەسام بوو ماوێنەی تۆم لە گشت دنیا ئەتاشی ڕەسام بوو ماوێنەی تۆم لە گشت دنیا ئەتاشی بە دیار جوانیەکەی تۆ پێک پێک مەیم دەنۆشی یادی شاخۆی سەعید بەگ یادی شاخۆی سەعید بەگ مەردێ بێ غەل و غەشی کاک حەمید بەریتانی لەو بەندەی دەدەم بەشی بە یادی مام ساڵحی دڵی گورز و ئاتەشی یادی ساڵح ڕانیەی وەک ئاگر و ئاتەشی ئاتەش یعنی ئاگر نامری دەی قوربانی و چاوت بم هەر مەرحەبا و سڵاون برۆت هەر دەڵێی مانگن لە هەورا ڕاکشاون ئەوەی تۆ خۆشت بێن بۆ من وەک سۆمای چاون هەر لەگەڵ تۆ دەرکەوتی هەندێ دڵ پڕز و خاون هەندێک هەر وەکو گەڵا پاییزیش نیاوەراون هەندێک دەڵێی بارانن ئەبارێن بەستا و تاون تا بگەنە ئاستی جوانیت لە ڕێگان بە زۆر خاون ئای لە دەریای حەسوودیدا بە نەزانی خنکاون ئای هەندێکت بێی وابوون هەر وەک شووشا شکاون هەندێک هەر دەڵێی شێتن کە نەفسیە دڕوخاون هەندێک هەر خۆیان ون بوون هەندێکیشیان نەماون ئای هەندێک بەیعەتیان پێدا هەندێک دژت وەساون هەندێکیش پێت نەیارن خەریکی تەڵەو داون وەکو ڕاوچی بۆ نێچیر دایم چاو لەسەر چاون کێچێگەکەن بەگایەک ئەو نەپیس و گڵاون پشتیان تێکەی زەم دەکەن ئەو نەخوێڕی و ناپیاون پشتیان تێکەی زەم دەکەن ئەو نەخوێڕی و ناپیاون بەس نە من و نە تۆی پاکیش بە گوێمان پێ نەداون یادی شاخۆی سەعید بەگ بۆ من وەک سۆمای چاون کاک حەمید بەریتانی شایەتم مەگەر پیاون یادی ساڵح ڕانیەی ئەو ناوەی تۆ ناکەمون یادی ساڵح ڕانیەی ئەو ناوەی تۆ ناکەمون هەوری ڕەشی ئاسمانیم ئاوەک بارانە داکەم عیسای بەنی مریەمنیم ئەو گیانە سەرسامکەم هەوری ڕەشی ئاسمانیم ئاوەک بارانە داکەم عیسای بەنی مریەمنیم ئەو گیانە سەرسامکەم موسای شێوی تۆڕیش نیم داوای دیدار لە خواکەم شەهیدی ئیسلامیش نیم شفاعەت بۆ باڵاتکەم ناغمە سەلاحەدینیش قودسی پیرۆز ڕزگارکەم ئای ستایلی نوێی تلر نیم منیش جەنگی بەرپاکەم جەنگیز خانی مەنگۆل نیم حوکمی نیوەی دنیاکەم هەر ئەوەم کە دەمبینی بۆ بە درۆ بەتەماتکەم ئای خوار ئەو نەیدا بە من منیش ناشکوری ناکەم. گەر تۆ منت قبوڵە منیش قەت حاشا ناکەم یادی شاخۆی سەعید بەگ ئەو بەندەی بەڕێ دەکەم کاک حەمید بەریتانی بەدڵ خزمەتی دەکەم یادی ساڵح ڕانیەی بەدڵ بەس شوشی دەکەم لە یاد و هێلات خۆش بن بژین هەر بژین برازاکەم شەربێت شاشیان بۆ بڵێم عید میلادیان بۆ دەکەم کەریم گیان جوانی ئەڵێ ئەی ئافەرین براکەم.